چۆو کارە ساتی دڵتەزێن لە ڕێگەی نێوان کفری خوورماتوو داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکرێت ئەو ڕێگایە نۆژەن بکەنەوە کە ماوەیەکی زۆرە نۆژەن نەکراوەتەوە. سەرۆکی شارەوانی کفریش ڕای دەگەنێت نۆژەنکردنەوەی ئەو ڕێگایە لە سەرچی حکوومەتی عراق و دەبێت ئەوان لە ڕێگەی شارەوانی ناحی جەبارەوە نۆژەنی بکەنەوە. ڕێگای کفری خوورماتووە ئەو ڕێگەیە کە بە ڕێگەی مەرگ ناسراوە. زۆری ڕووداوەکانی هاتوچۆ و خراپی و چاڵوچۆلی ڕێگەکانی گەرانی لای شۆفێریان و هاوڵاتیانی هەرێمی کوردستان و ناوچەکانی تری عێراقی لێکەوتووەتەوە، چونکە یەکێکیشە لەو ڕێگە سەرەکیانەی کە هەرێمی کوردستان و ناوچەکانی تری عێراق بە یەک دەبەسێتەوە. ڕۆژانەش ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان و ئۆتۆمبیلە بەرهەمگرەکانی پێدا تێپەڕ دەبن. لە ئێستادا هاوڵاتیان دەپرسن ئەبێت تاوانی ئەوان چی بێت کە نە حکوومەتی ناوەند و نەش هەرێمی کوردستان خۆیان بە خاوەنی ئەم ڕێگەیە نازانن، تاوەکو شۆفێران و هاوڵاتیان لە ڕووداوەکانی هاتوچۆ ڕزگار بکەن. ئەمە ڕێگایەکی سەرەکیە، لۆریە، سەیارەی بچووکە. ئەم ڕێگای ڕێگایەکە یانی خەڵکی ئیزعاج کورە هەفتانە هەر نەبێ دوسێ حادسەی تێ ئابێ. أنا من الحلة جاي من محافظة بابل وأجي هنا كيلر. من لە پارێزگای حلەوە هاتم بۆم ڕێگەدا تێپەڕ دەبم و دەچمە شارەکانی هەرێمی کوردستان. بەڕاستی ئەم ڕێگەی ئێمەی نیگەران کردووە، چونکە بەچاوی خۆمان دەیبینین ڕۆژان و هەفتانە چەندین ڕووداوی جۆراوجۆر ڕوودەدەن. رفاتي مسؤول ام جاده خاص كم بو عالم بو ملت خدمته بو ملت بيشش محافظه وبانيتي شمالي وجنوبي وبان ام جاده دواده كان لحكمتي هريمي كردستان اگر سي حكمتي عراق يعني لسياسه السوداء كاني كاربو امريكا وبانو ام ناو سينا قادن بيستا حكمتي هريمي كردستان او رشلو ڕێگە و بانە باتەوە. لە بەرامبەر داواکاری ئەوانیشدا سەرۆکی شارەوانی کفری ڕای دەگەنێ ئەگەرچی ڕێگاکە بەتەواتی مەترسیدارە و ڕۆژانە و هەفتانە ڕووداوی لێ دەکەوێتەوە، بەڵام ئەو ڕێگەیە سەر بە حکومەتی ناوەند و دەبێت حکومەتی ناوەند لە ڕێگەی شارەوانی ناحیت جەبارەوە ڕێگاکە نۆژەن بکاتەوە، چونکە ئەوان وەک شارەوانی کفری سەر بە حکومەتی هەرێمی کوردستان و ئەو ڕێگەیەش ناکەوێتە سنووری دەسەڵاتی ئەوانەوە. ئێمە وەکو شارەوانی کفری سنوور ئێمە بازگی کفریە دەرۆز ئەو بازگەکە لەسەر شارەوانی جەبارەیە. لەبەر ئەوەی لەسەر ئێمە لەم بینە ناتوانین دەستکاری ئەو شوێنە بکەین تا شارەوانی جەبارە ئیشێکی ئەکات. ڕۆژانە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان و شۆفێران بەم ڕێگەیە تا گوزەر دەکەن. لە ئێستادا هاوڵاتیان و شۆفێران نیگەرانی ئەوەن ئەم ڕێگەیە ئەگەر حکوومەتی عێراق خۆی بە خاوەنی نازانێت و نۆژەنی ناکاتەوە، پێویستە حکوومەتی هەرێمی کوردستان ئەم ڕێگەیان بۆ نۆژەن بکاتەوە. لە قەزای کفریەوە، دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک.